ئێمە لە دوای کۆبوونەوەکان و ڕاوێژکردن بە سەرجەم لایەنە پەیوەنددارەکان بڕیارمان دا ئەو کاڵا و شتومەک و خۆراکانەی کە ئێستا لەبەر دەستی ئێمایە مەترسی زۆری هەیە بۆ ئەوەی بۆ سەر ژیانی و تەندروستی هاوڵاتیان، مەترسی ئەوە هەیە ئەم کاڵایانە زۆر بە ئاسانی کە ئەو ماوەیەی کە ماوەی بەسەرچوونەکەی کە لەسەر ئەو کاڵایانە مەسەلەن ئەم ئەم جۆرە پەنیرە هەیە مەراعیە یان پوکە ئەمانە بە ئاسانی دوای تەواو بوونی ماوەی بەسەرچوونی ئەکرێ ئەم لەزگەیە لێ بکرێتەوە دووبارە تازە بکرێتەوە بە لەزگەیەکی تر و بخرێتە بازاڕەوە و ئەو کاتە ڕەنگە هاوڵاتیان تووشی زەرەر و زیانی تەندروستی گەورە بن جا بۆیە ئێمە ئەمە بە مەترسی ئەزانین و چەندین جۆرێک کاڵامان لە بەردەستایە چی ئەوە ئەوانەی خۆراکیە چی ئەوانەی بەکارێنن بۆ بۆ ژیانی ڕۆژانەی هاوڵاتیان هەموو ئەمانەی کەم کاڵانەی کە لە بەردەستمان هەر نمونەن لەسەر ئەو شتانەی کە بە لەزگە لێدراوە ئەمە ڕێگە پێدراو نییە تەنها ئەوەی کە ڕێگە پێدراوە بەپێی ڕێنمایەکانی بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی و پێی ڕێنمایەکانی وەزارەت و پێی ڕێنمایەکانی بەڕێوەبەرایەتی فەرمانگەی خۆپاراستنی تەندروستی گەرمیان ئەبێ بەرواری ئەوەی کە ئەخرێتە بازاڕ بەروارەکەی لەسەر بێ ئەکرێ لەسەر ئەوە بێ مەسەن ئەم شوشەیە لەیرە لە شوێنێک لەمانە بەروارەکەی لەسەر بێ بە شێوەیەکی لێزەری ناکرێ بە لەزگەیەک بێ زۆر بە ئاسانی ئەکرێ لە دوای تەواو بوونی دووبارە وەک باسم کرد نوێ بکرێتەوە بە لەزگەیەکی تازەتر و بەرواری تازەتری لەسەر دانێ و بخرێتە بازاڕەوە بفرۆشرێت جا بۆ ئەو مەبەستە ئێمە لجنەکەمان چی لەسەر ئاستی ئیدارەی گەرمیان بە حزوری سەرۆکی فەرمانگەی داواکاری گشتی و بە حزوری سەرپرسیاری ئیدارەی گەرمیان و سەرجەم لایەنە پەیوەندارەکان بریارمان دا بۆ ئەوەی یەکەم جارە ئەمە ئەمە بەدی ئەگرێت و دەستی بەسەرا ئەگیرێت ئەو کاڵا و شتومەکانە لە ژێر چاودێری خۆمان و لایەنە پەیوەندارەکانە هەمووی بگەڕێنینەوە بۆ ئەو شوێنانەی کە بۆ ئەو کۆمپانیای ئەو شوێنانەی کە لێوە هاتووە و ئێمە لێرەشەوە سەرجەم بازرگانەکان ئاگەدارەکەینەوە جارێکی تر لجنەکانی ئێمە دەست بەسەر هەر بڕێک لەمانە بگیرێت ئەوانە خاوەنەکانیان ڕووبەڕووی دادگا ئەکەینەوە و کاڵا و شتومەکەکانیش ناگەڕێتەوە ئەوکاتە تەلەف ئەکرێت.